یەعنی موشریکینی قوڕەیش وەڵڵا ئینسان مێشکی جامە بێ یەعنی لە خورما پتێکیان دروست ئەکرد و ئەیان پەرست کە برسیان ئەبوو ئەیان خوارد ئەیان و انه اله لذیذ وەڵای خواکە زۆر بەتام بوو. هەموو کەون چی عەبدایەتی ئەکرێ لەم سەر زەویە لە سێ جۆر عەبدایەتی تەجاوەز ناکا کۆتایی دەرسەکەم بەمە ئێنم لە خزمەتتانا ئینسان یا هاوتای خۆی ئەپەرستێ یان کەمتر لە خۆی ئەپەرستێ یا بەرزتر لە خۆی لەم سیانە تەجاوەز ناکە هەموو ئینسانیش عەبدە عەبدایەتی ئەکا هەیە مرۆڤە مرۆڤێکی تر ئەپەرستێ هیچ مەجالی تیانە مرۆڤێکی تر ئەپەرستێ مامۆستا شێرزا چوو بۆ تەنزانیا ئەیو هەندێک خەڵکم دۆزیەوە ئەیو محاولەم کرد بە زمانی سەواحل قسەیان لەگەڵا بکەم کەسێکم دۆزی بۆ تەرجمانی بۆ ئەکردم ئەی بەسەر داروشتەوە ئەخەون و هیچیشیان لەبەرا نیە ڕوت و قوت. ئەی شتێک بەلامەوە زۆر سەیر بوو ئەی ئەو کەسە پێی وتم وتی ئەمانە بە حەیاتی درۆ ناکەن ئەبەد. وتم ئەخ بۆچی درۆ ناکەن یانی هۆکارەکەی؟ وتی ئەمە گەورەیەکیان هەیە پێی وتوون وتوێتی بە هیچ شێوازێک نابێت درۆ بکەن تەواو هەموویان تەنفیزی ئەکەن چونکە ئەوان ئەو گەورەی خۆیان ئەپەرستن. ئەیڵێ هەندێ هەوڵی داوە بۆی بگاتە گەورەکە نەگەیشتوون. ئەی زۆر سەیرە لەناو هەر هەموویانە ئەی بە هیچ شێوازێ ئای دز نیە ئەی لەبەرە گەورەکان پێی وتون وتوێتی هەر کەس بە غەڵەت سەیری ئافرەتێ بکا کوێرە بێ ئەی یەک کەسیان نابین لە ئازا سەر بەرز کات ئەی عەبدایەتی کولی ئەو نەفەرە ئەکەن کە وەکو خۆیان وایە ئەی ئەندەش دیراسەم کرد سێرەکەم کەسێکی زۆر فێڵباز و وریایە ئەوەی گەورەکەیان هەر هەمویان تەوجیەکە هەمویان ئەجوڵێنێ ئیتر ئەی هەزاران کەس ئەبەم شێوازە ژیان ئەباتە سەر. ئەوی لە وەعدیشا زۆر سەرڕاستن. ئەوی لە دانەیەکیان ئەوی زۆرمان لێ کرد و ئەمانە وتمان ئەمانەوێ قسەت لەگەڵا کەین، وتمان سبەینێ کە خۆر هاتە دەرەوە ئەلێرا بە قسەو لەگەڵا ئەکەین. ئەوی ئێمە خۆمان کەمێ تەئخیر خەبەرمان بۆیە لەناو ئوتێلەکە کە چووین سەیرەکەین ئەو لە شوێنی خۆرەکە لەو شوێنە پێمان وتوە لەوێ وەساوە. ئەی بە هیچ شێوازێک ئەوەیان نییە بۆ؟ چونکە کەسێک هەیە ئەیپەرستن با هاوتای خۆشیان بێ بە موو لە قسەکەیدا ئینسان عەبدە. یا ڕێک وەکو خۆی ئەپەرستێ یا نزمتر. ڤیدیۆیەکم بینی شوێنێک ماڵێک 20 هەزار مشکی تێ یعنی ئەم خەڵکە وا تەسەور مەکە بڵێ شەهادات شتێ بێکوە ئەو هەموو پرۆفیسۆر و ئەو هەموو دکتۆر ئەچن هەیانە سێ ڕۆژ دانیشێ بەس سەیرەکە بەشکم مشکی سپی ببینێ چونکە بەختی بەرێ ئەم هەموو مشکە دێن ئاوی بەردەم مشکەکان ئەخۆن تەبعەن مشک یەکێکە لەو لە عیلمی مەنتیقا ئەڵێت ئەڵێ هەندێ شت عورف تەحەکوم ئەکا بەسەر ئینسانا مشک یەکێکە لەوانەی کە عورف تەحەکومی کردوە بەسەر ئێمە تەبعەن ئێستا هەموو کورد لە مشک ئەترسێ گەورە و بچووکی نییە بڵێ وەڵا پیاوە و ژنە و ئەوانە هەمووی ئیتر هەندێکی زۆرتر هەندێکی کەمتر فەقێ بوون بە بیرمە مشکێک هاتبوو حوجرە هەمووی مەشغوڵی و ئەو بوون کە مشکەکە ئەوە بکەن بگرن و ئیتر هەر یەکەی شتێکی بە دەسەوە بوو، دکتۆر عەدنان هەیە عەدنان هەورامانی ماشاءاللە بانگخوازێکی باشە، ئیشارەتێکی لە من کرد وتی وەرە دواوە، گۆرەویەکی خڕ کردبوو وەکوو مشک هەڵیا بە بن پێیانا، کەس نەبوو خۆی هەڵنەیا بە ئاسمانا، وتی ئەو هێشتا مشکەکە نەهاتەوە حاڵتان. تەسەور کە خودی ئێمە بەم شێوازە مامەڵە لەگەڵ مشکا ئەکەین. زۆر تەبیعی کەسێکی تر کە لەگەڵیا ڕاهاتووە وردە ورد دەسێنێ بەسەری و ئەشیگرێ. لە مزگەوتەکانی هەولێر هەندێک لەو ڕەشانە هەن کە خزمەتەکەن. دۆستێکم بۆی گێڕامەوە ئەو مشکێک هاتەوە ماڵمان ئەوی زۆرمان بۆ هاتبوو ئەو هاو ئەو زۆر ئەتای چۆن ئێمە چۆلەکەیەک ئەگرین ئەو چ چ چ چ ئەویش ئەوەسا ئەو لە ئێمە ڕایەکرد لەو ڕای نەئەکرد ئەو سووکێ دەستیان بە پشتە ملیا گرتی ئەی مناڵەکان هەموو ئەیان قیژان و ڕایان ئەکرد کە ئەوەیان بیری بە دەستیانە. سبحان اللە وەرە تۆ ئەمە مشک وەرە ئینسان مشک بپەرستی لە خۆت کەمتر بەرد بپەرستی یعنی مشکینی قڕێژ واللە ئینسان مێشکی جامە بێ یعنی لە خورما پتێکیان دروستە کرد و ئەیان پەرست کە برسیانە بوو ئەیان خوارد ئەیان و انه اله لذیذ وەڵای خواکە زۆر بەتام بوو باشە تۆ تەسەوەر کە ئینسان ئەوەندە عەقڵەتی بچووک بێت دەی لەم لەم سیانە تەجاوەز ناکە یا هاوتای خۆت ئەپەرستی یا نزمتر لە خۆت یا چاوی دڵت ئەکەیتەوە ئەبێ پەیوەندی کەی بە کەسێکەوە کە تۆی خەلق کردووە بیپەرستی هیچ مەجالی تری تیا نیە.